ساڵە عەبدوڵا مەحموودە، ناسراوم بە وەستا ساڵی ئاکۆیی. لەبەر ئەوەش پێم ئەرێن وەستا ساڵی ئاکۆیی. لە سەرەتای 70کانەوە ئیشی ئەلکترۆنی وەکو تەزیل و ڕادیۆ و ئەو شتانم ئیشم کردێ، جا لەبەر هەندە ئەو نازناوەم پێ بەخشرە تا ئێستاکە. بەرێ، ئەو ژوورەش کە ناوم لێنا ژووری دیواخانەی پاشای گەورە، لەبەر خۆشویستنی پاشای گەورە. ئەو شتە کەلوپەلانم تێدا کۆ کردیتەوە، هەوچی ئاماژەم پێکردێت لە پێشان، لە فەوتان ڕزگار ببی، بمێنن لە جێشی ئێوە، بپارێزین لۆنەوەکانی ئێستا و داهاتوشمان پێی ئاشنا بن بەو شتە کەلەپوور و ڕەسەنە کوردەواریانە. بەرێ، ئەو ژوورەی کە دروستم کرد هیوایەتیتم، لە تەمەنی منداریەوە هەتاکو ئێستاکەش هیوایەتیتم ئی ئەو شتە کەلەپوورانە. لە سەردەمی 70ەکانیش بگرە ناوەڕاستیان بگرە، تقریبن هەندێک ئەشای ئەو کاتیشم هەرمایە، لە 80ەکانیشەوە بگرە بەسەر و هەتاکو ئێستا بە پێی توانای خۆم هەرچی پێم کرابی لە دەستم هاتبیتی ئەو شتە کەلەپوور و ڕەسەنانم کۆ کردینەوە. مێژووی ئەوەی بەر لە 2000 سال، زیاتر لە 2000 سال ئەگەڕێتەوە. ئەوە ڕمعی پێگوترە، ئەسپ و سوارەکان، پارەوانەکان لەسەر ئەسپی هەم دیفاعیان پێ لە خۆ کردی، بەو شێوەی لێشێندایە، هەم هجومیان پێکردیە، هەلمەتیان پێبردە سەر دوژمنی برین. ئەوە لە ئەوی بەکار هاتی بە زۆری. ئەوەشیان چەکی بڕنۆیە، ئەوەش زۆر کۆنە، لە هەموو شۆڕشەکی کوردی بەکار هاتیە، سیلاعی زۆر باش بووە. ئەوەشان بە هەمان شێوە چەکی ئینگلیسی پێ گوترێ، زۆر زۆر قەدیمە، مێژووی کەشی ئەگەڕێتەوە 1936. زۆرم پێ جوانە، لام زۆر خۆشەویستیشە. مۆری قەسابخانی ڕوانزێ، بە عەرەبی نووسرا مەجزەرە ئیستێلاک ڕاوەندز. بیدایەتی قەسابخانی ڕواندزێ کە دروست کرا ئەوەی لۆداندرا. ئەوەشیان بە هەمان شێوە زۆر کۆنە، مێژوەکەی ئەگەڕێتەوە سەردەمی پاشای. ئەوەشان هەمووی ڕادیۆی کۆن کۆنن، لە هەمووشیان کۆنتر وەکو تەزیل ئەویانە. ئەو بابەتەیە زۆر کۆنە، ئەوەی سەرەتا 70ەکان دروست پەیدا کران، ئەوانە هاتنە کوردستان و ئەو منتیقەی دەڤەریمە. ئەوانەش وەکو کامێرەی فۆتۆ، قەدیمترین کامێرە ئەو کامێرەیە، بۆکس ڕەشوسپی، هەشت ڕسمی ئیشێکە. ئەویان پۆلۆڕایدە، ئەوەشیان لە 80ەکان هات پەیدا بوو، خەڵک ئەی کڕین، فەوریە، ڕاست ڕسمی ئەگریت و فرێدات ئیشێ کرد، هەشت ڕسمی ئەخوارد. ئەوەش ئەوە زیاتر لە 200 ساری هەیە. ئەوەیان فانوس پێگوترێ، فانوسەکەش بەرام وەکو ئەو فانوسی احتیادی خۆمان نا، بە شێوازێکی دیکەیە. ئەوە ئەو سەردەمی جەیشەکان مەسەد حکوومەت بەکارهینایە، وەکو لە جیاتی پەیوەندیکردنی تەلەفۆنات و خەتی برێم تەلەفۆنی پەیوەندی پێکوەکردن نەبووە، ئەوە بەکار هاتیە. سێ زۆر بابەتی هەیە، بەو شێوەی ئیشان پێکردیە، وەکو هێمایەک ڕەبیە لۆ ڕەبیە خەتەریات، بەو شێوەی سۆر، بەو شێوەش نۆرمال بووە. ئەوەیان مسەجەلی بەکری پێگوترا، بەکرا بەو شێوازەیە، 7 ملیم بەکرە، شریتی 7 ملیمی پێگوترێ. ئەوەش زۆر زۆر کۆنە، لە سەتای. پەنجایەکان بگرە پێشتریش لە دواتریش تاکو ئێستاش بەردەوامە هەیە. تەزیلێکی زۆر نازع بێ زۆر باش بووی هەم بە پاتریان ئیش کردیە هەبوویە بە کارەباشی کارەباش ئیش کردی بە پاتریش ئیش کردیە. ئەوانیان تەلەڤزیۆنی ڕەش و سپینە هەم بە پاتری ئیش کردیە هەم بە کارەبا ئیش کردیە پاتریەکەشی بە 12 ڤۆڵتی ئیش کردیە ئیزافە هەم بە ئانتێنیشی ئیش کردی ئانتێنی خۆی گچکە ڕات ئەکێشا ئەگەر شەبەک نزیک بایە ئیش ئەکرد ڕەش و سپی ئەوە ئەوەش بیدایەتی کە دەرچوینە لە ڕەش و سپی ڕادەست پێ کردیە ئەوان ملەوەنە ئەوە زۆر کۆن نییە ئەویان زۆر کۆنە تەلەڤزیۆن ئی هەشتایەکانە سەرەتا هەشتاکان دەرچوو ئەوەشیان باولەیە باولەی کوردەواری خۆن لە کاتی هاوسەرگیری کوڕ و کچێک ئەوان کڕیە ئەشیای کروسەکەیان لە ناودانایە بە خۆیان زا وەکو زێڕ و پارە و جلک و شتیوانە بێ هەرچی هەیان بوویە لە ناویان دانا قفرشیان لێدا زێ قفرشی هەیە بینە سەر ئێرانەش ئەوەشیان کەنتۆری کوردەواری پێ گۆتێ سندۆق بە کوردیەکەی سندۆقی کوردەواری هەموو مالک زۆربەی هەرە زۆری مارەکان هەیان بوویە هەم جلک و ئەشای خۆیان لە ناودانایە و لەسەرەوەش ئیسیفادەیان لەوەی کردێ نوینێ لەسەرانەوەکو لێفە و جۆشەک و بالیف و ئەو جۆرە شتانە لەسەریان دانا هەم مارشی پێ ڕازایتەوە با لێفەکانیشیان ڕەنگاوڕەنگ کردینە ئەوە عادەتەن دیارە ئەو بەو شێوازەی هەر ئێکی جۆرە ڕەنگەک بوویە لۆ ڕازانەوەی ئەو ژوورەی کە لێ دانیشتینە.